دوای پێنج ساڵ لە بەسەرچوونی ماوەی یاسایی ڕۆژی سێزدەی مانگی یەکی ئەمساڵ سەندیکای پارێزەران کۆنگرێی شەشەمی خۆی بەست، بەڵام تا ئێستا هەڵبژاردن بۆ سەرۆک و ئەندامانی ئەنجومەنی سەندیکاکە نەکراوە. بەپێی پەیڕەوی ناوخۆی سەندیکا دەبێت هەر سێ ساڵ جارێک کۆنگرە ببەسترێت و هەڵبژاردن بۆ ئەنجومەنی سەندیکای پارێزەران بکرێت، بەڵام تا ئێستا بەهۆی ململانەی یەکێتی و پارتیەوە تا ئێستا 4 جار هەڵبژاردنی ئەنجومەنی سەندیکا دواخراوە و بەشێک لە کارەکانی سەندیکاکە پەکخراوە. لە ناو سەندیکای پارێزەراندا پێشەلی یاسا کرد کە بە یاسا گرێخراوە کە ئەبووە 5 ساڵ بەر لە ئێستا هەڵبژاردنی ئەنجومەنی سەندیکا بکرێت، بەڵام تا ئێستا نەکراوە. ئاخر وادە کە لە کۆنگرێ بڕیانە لەسەردا دەی سێ بوو کە بە هەڵبژاردن بکرێت، بەڵام تا ئێستا لیستەکان و بەبژێرەکان دیاری نەکراون. هەردوو حیزبی دەسەڵاتدار ڕێناکەون. لیستێکی هاوبەشمان هەیە کە پێکاتۆ لە کۆمەڵی دادگەری و گۆڕان و بێلایەنەکان، هەموو بەبژێرەکانمان ئامادەن و هەموو کەسانی زۆر باشن بۆ هەڵبژاردنەکان ئامادە کراون، بەڵام تا ئەم دەقەیە هەردوو حیزبی دەسەڵاتدار کە ئێستا دەیانویست بە لیستێکی هاوبەش دابەزن، بەڵام تا ئێستا ڕێنەکەوتون و بۆتە هۆکاری ئەوەی کە هەڵبژاردنی سەندیکای پارێزەران دواکەوێت. پەیام چەند جارێک پەیوەندی بە سەرۆکی لیژنەی کۆنگرەی سەندیکای پارێزەران و نەقیبی سەندیکای پارێزەران کرد، تاکو هۆکاری چەند جار دواخستنی هەڵبژاردنی ئەنجومەنی نوێی سەندیکا ڕوون بکەنەوە، بەڵام پەیوەندیەکە بەردەست نەبوو. بەشێکی دیکە لە پارێزەران دەڵێن ناکرێت چی دیکە لەسەر ململانەی سیاسی کاروباری سەندیکایەکی پیشەیی وەکو سەندیکای پارێزەران دوا بخرێت. سوێچی دوو ینی دوو لەو چەند ڕۆژی داهاتوو دوا مۆڵەت بێت بەمبەستی گەڕانەوەی ناوی پاڵێوراوەکان و لیستی ئەو لایەنانەی کاوا بەشدار دەبن لە بە پرۆسەی هەڵبژاردن گەڕاننەوەیان و بەمبەستی دووبارە پەسەندکردنەوەیان و بۆ ئامادەکردنیان لە بۆ ڕۆژی دەی سێی 2020 کە ڕۆژی انتخابی پارێزەرانە. و ئەو بەربەستانەی کاوابوونەتە ڕێگر پێویستە یانی لەمە دواتکە نە هەڵدرێن و ڕێگریان لێ بکرێت و کۆتاییان پێبێت. ئەنجومەنی سەندیکای پارێزەران لە ساڵی 2013ەوە متمانەی کۆنگرەی پێنجەمی بەدەستهێناوە. لەو کاتەشەوە دەبوایە 3 دەستەی دیکە هەڵبژێردرابان، بەڵام تا ئێستا ئەندامانی ئەنجومەنەکە وەک کاربەڕێکەر لە پۆستەکەیاندا بەردەوامن. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.